خۆشەویستان، لەم بەشەی پڕۆگرامەکەمانا باس لە سوود و گرنگی جوڵە وەرزشیەکان ئەکەین، ئەوانەی کە لە ناو ئاوان بۆ چارەسەرکردنی گرفتەکانی ئێسک و جومگە. با بزانین ئەو گرفتانە کامانەن کە لە ئێسک و جومگایە دروستە بن، لە ڕێگای جوڵە وەرزشیەکانی ناو ئاوە ئەتوانرێت چارەسەر بکرێت. بۆ ئەوەی بەوردی لەسەر ئەم بابەتە زانیاری وەرگرین، ئەمڕۆ بە خۆشحاڵی میوانداری زۆر بەڕێز پرۆفیسۆر دکتۆر دیمەن فەرەجمان کردووە کە بەڕێزیان پسپۆڕی تەندروستی وەرزشین. دکتۆر دیمەن، سڵاو لە بەیانی باش. سڵاو لە ئێوە و سڵاو لە بینەران و سڵاو لە هەموو لە هەر کەسێک لە هەر شوێنێک بێ، لە هەر جێ گوێبیست و بینەری ئێمە. زۆر زۆر بەخێر بێی سەرچاوان. دەستپێکی گفتوگۆکانمان ئەمەوێ لەوەوە دەست پێ بکەم، ئایا هەموو ئەو گرفت و کێشانەی کە لە ئێسک و جومگەکانا دروست دەبێت لە ڕێگای جوڵە وەرزشیەکانی ناو ئاو توانرێت چارەسەر بکرێت؟ بەڵێ، سەرەتا ئەگەر پێشەکییەک بەین بە ئەوەی کە جوڵەی وەرزشی خۆی لە خۆیا چی ئەبەخشێ و ئەگەر لە ناو ئاوا بکرێت چی، یانی چی ڕوئەیا و چی ئەبەخشێ بە جەستەی مرۆڤ. خۆی لە خۆیا هەموو مرۆڤێک ئەتوانێ ئەم جوڵە وەرزشیانە بکا لە ناو ئاوا. هەر گرفتێکی جەستەیی کە هەبێ، دیارە بوونی ئازار، لە ڕێی بوونی ئازارەوە گرفتەکە دەستنیشان ئەکرێ و دکتۆر دەستنیشانێکا. دکتۆر بە شێوەیەکی گشتی ئەینێرێ ئەڵێ بڕۆ جوڵەی ناو ئاو بکە ئەگەر مەلەش نەزانی. کەواتە بۆ هەموو فیئەیەک تەواوە و بۆ هەموو فیئەیەک گونجاوە ئەگەر بێت و مەلە بزانێ و ئەگەر مەلەش نەزانێ. ئەگەر ئێمە پۆلێنی کەین، جوڵەی ناو ئاو زۆر زۆرمان هەیە. بۆ نموونە هەر یاری تۆپی دەست لە ناو ئاوا. بۆ نموونە ئایرۆبیکی ناو ئاو، هەر مەلەوانی خۆی بە جۆرەکانی کارامەیی وەرزشی ناو ئاو و هەشمانە بۆ ئەوانەی کە مەلە نازانن تەمارینمان هەیە، تەمارینی ئاسایی ڕۆشتن لە ناو ئاو، بۆ نموونە هەروەلەکردن، بەرزکردنەوەی ئەژنۆکان، بە هەر حاڵ ئەمانەمان هەیە. هەشمانە بۆ دابەزاندنی کێش جوڵە کە ڕەبتێکەینەوە بە ئایرۆبیک، زائیدەن ئەو جوڵانەی کە ڕاکردن لە ناو ئاوە. هەنێ جاریش ئەجهیزەمان هەیە، واتە ئامێرمان هەیە لە ناو ئاوا ئەتوانرێ بەکار بێنێ. کەواتە جۆرەکانی زۆرن، بەڵام بۆ کێشەکانی جەستە ئەبێ کەسێکی پسپۆڕ هەوڵ بە سەرپەرشتی ئەو جوڵانە بکە کە ئەنجامی ئەیا. بۆیە ئەو کەسانی کە کێشەی جومگانێ، دکتۆر ئەڵێ بچۆ لە ناو ئاوە جوڵە بکە بەبێ ئەوەی کە سنوورێکی ترسناکی بۆ دابنێ، لەبەرئەوەی کێش لە ناو ئاوا ئەبێ بە ڕوبعە هێندەیەک بگرە نیو هێندەش زۆر کەمە بێتەوە و ماسولکەکان فشارێک ئەچێتە سەری تۆنی ئەکاتەوە. بۆیە ئەو کەسە بە وریاییەوە مامەڵە لەگەڵ جوڵەکە ئەکات. بۆیە ئەتوانین بڵێین جوڵەکە وەرزشیەکان جۆری زۆرە لە باشە، ئەگەر جوڵەیەک لە دەرەوەی ئاو بکرێت لەگەڵ جوڵەیەک لە ناو ئاو بکرێت هەمان جوڵە بێت، چ جیاوازیەکیان هەیە بۆ تەندروستی کەسەکە؟ بەڵێ، جوڵەی دەرەوەی ئاو کێشی ڕاکێشانی زەوی زۆر کاریگەری هەیە و هەر جوڵەیەک بە ناتەندروستی ئەنجام بدرێ ئەبێتە زەرەر بەسەریا ئەشکێتەوە بۆ ئەو کەسەی کە جوڵەکە ئەکا، بە تایبەتی ئەگەر وەرزشکار نەبێت. یانی ئێمە زۆر حاڵەتمان لایە کە یەت لە ڕێی جوڵەی وەرزشیەوە تووشی سەوەفانی ئەژنۆ بووە بەهۆی هەڵە بەکارهێنانەوە هەر لە ژیانی ڕۆژانەی خۆشمانا. یانی گەر وەرزشیش نەکەین کە وەکو کەسێکی ئاسایی کە ژیان بکەین، کاتێ دەسەینە شتێکی سووک وا ئەزانین سەتڵێکە هیچی تیا نییە، بەڵام ئاوی تیایە، کە جوڵەکە بە شێوەیەکی ناتەندروست ئەکەین ئەبینین ماسولکەی پشت وەر ئەگەڕێ، با بڵێین بە کوردەواریەکەی گینا خۆی گرژە بێت، ئەبێتە هۆی ئازار و تووشی پێکان. کەواتە لە ناو ژینگەی ئاوا وتمان کێشی لەش بەدەرە لەوە و ئەو مقاومەی ئاوە یاخود بەرگری ئاوەکە ئەبێتە هۆکارێک کە تۆ جەستە و safety بێ لە ناو ئاوە زیاتر و ئەو باسی بارە دەروونیەکەی ناکەین کە لە دواییشا باسی ئەکەین. باشە پرۆفسۆر، باسی جیاوازەکەی کرد لە دەرەوە و لە نێو ئاودا. بۆ نمونە کەسێک ئەگەر بێ کێشی لەشی دابگرێ، ڕاهێنانەکان هەمان ڕاهێنانە لە نێو ئاوە؟ بۆ نمونە ئەگەر بە پێ ڕۆیشتن لە نێو ئاوە کێشی لەش داگرێ، ئەگەر هەمان پێ بێ ڕۆیشتن لە دەرەوەی ئاو بکا جیاوازیەکە چۆن؟ سەیریکە، ئێمە دائیمەن ئەڵێین load ی جوڵە وەرزشیەکان لە دەرەوە عارەق کردنەوە و ماندووبوون ڕێژەکەی زیاتر کە ئەنجام ئەدرێت بۆ دابەزاندنی کێش، بەڵام لە ناو ئاوە کە عارەق کردنەوەی کەمە بەڵام بەرگریەک هەیە تۆ بەکاری ئەهێنی. بۆ نمونە ئەتەوێت کێشی لەشت دابگریت، لە هەفتەیەکا گەر چوار جار بچی بۆ مەلەوانگە، تەبعەن تەئسیر ئەکاتە سەر چی؟ خێرایی ئەو جوڵەی کە تۆ ئەنجامی، کێشی لەش، مەودای کارکردنەکەت یاخود ئەنجامانی جوڵەکە، ئایا نیو سەعات ئەنجامی ئەی یان سەعاتێک، و ڕێژەی سووتاندنی یەکەی گەرمیەکە واتە کالۆریەکە. لە دەرەوە چەندێک ئەنجامی ئەی لە ئاوەکە هەمان شت ئەتوانین بڵین وەکو یەکە بەڵام زیاتر ئەوەی کە ڕاهاتوین ئێمە ئەڵین لە ڕێژەی لە دەرەوە ئەنجام بدرێ باشترە بۆ سووتاندنی ڕێژەی کالۆری بەڵام سورعەتی بەهێزکردنی ماسولکە ئەتوانین بڵین لە ناو ئاوە سەریعترە ئەمە ئەمە توێژینەوە ئەیڵێت. بە پلە گەرمیەکەوە نییە هەیە ئەڵێ لە هۆڵێکا یان کە وەرزشێک ئەکەم ئەو ئارەقەی کە دەریەیەم ئەویش بەشێکە لە سووتانی کالۆری ئەمە لە ڕووی زانستیەوە ڕاستە خۆ لە ناو ئاویشا با پێم وابێ ئارەق ناکەیتەوە وانییە؟ ئەمەیان چۆن چۆنیە؟ ئێمە هەڵە تێگەشتنێک هەیە هیوا هەیە جلی گەرمە کاتە بەری لە هاوینە علاگە لە خۆی پێ بەڵێ ئەمە شتێکی تەندروست نییە دیسان وێڵێمە توێژینەوە سەلمانویەتی کە ئەمە شتێکی هەڵەیە بۆ لەبەر تۆ ڕێژەی ئاو لە لەشە دەرەهێنیت لە ڕێی عارەقەوە بۆ نمونە لەوانەیە تۆ 4 لتر ئاو بڕێژی 3 لتر ئاو بڕێژ بە پێی ئەو جوڵەی و ئەو کاتی کە تۆ ئەی بەخشی بە کاتی جوڵە وەرزشیەکە ئەو ڕێژە ئاوی کە لە لەشا نەما کێشەی تەندروستی کە ئێمە ناچینە بواری پزیشکیەکەیەوە بەڵام کێشەی کەو بۆ دروست دەکە لە دوور تا نزیک کاتێ من کە خۆمە کێشم بۆ نمونە 75 کیلۆم 73 کیلۆم کە عارەقە کەمەوە ڕێژەی ئاو ئەگەر کیلۆیەک یان نیو کیلۆ یان سێ ڕوبع کیلۆ ئاو لە لەشم بڕوا کاتێ ئێمە دەرەوەی هۆڵەکە هەر دەست بەجێ کە خۆمە کێشم ئەبینم سێ ڕوبع کیلۆم کەمم کردووە وازانم کێشم دابەزیوە بەڵێ ڕێژەی ئاوەکەتە کە لە لەشتا نەماوە کە ئەمە شتێکی هەڵەیە ئێمە ئەڵێین عارەق کردنەوە بەسوودە لە بەرۆی کردنەوەی مەساماتی جەستەیە و نیشانەیەکە بۆ کە تۆ لەشە گەرم بووە و هەموو گلاندەکانە کەوتونەتە کاری باش یعنی تر ئیشی خۆیانەکەن بەڵام لە هەمان کاتا ئێمە بێ بە ئاگابین چەنێ ئاومان ڕشتۆ بێت دوو ئەوەنە ئاو وەرگرینەوە ئەو کانزا و خوێی کە لە ڕێی عارەقەوە ئەڕوات ئەبێ وەریگرینەوە لە ڕێی خۆراک و کانزاکانەوە بەڵام لە ژیرگەی ئاوە با بڵێین تۆ لەبەر لە ژینگەیەکی شێدارایت یارمەتیدەر نییە بۆ عارەق کردنەوە چونکە تۆ هەستی پێ ناکەی گەر عارەقیش کرد لەگەڵ ئاوەکە هەستی پێ ناکەی بەڵام ماندووبوونەکە و هەنە خێرا هەناسەدان و لێدانی دڵ ترپەی دڵەکەتە کە ئاماژە پێوە کە تۆ کالۆری سووتانووە بۆیە وەکو بەش بە حاڵی خۆم ئەڵێم لە ژینگەی ئاوە زۆر safety ترە دابەزاندنی کێش لەوەی کە لە ژینگەی دەرەوە من ناڵێم یعنی هەردووکی گونجاوە بەڵام لەمە safety ترە لەبەرەوەی یەک من load ی لەشم بۆ نمونە من squat ەکەم لە ژینگەی دەرەوە لەوانەیە بتوان 50 squat کەم بەس لە ناو ئاوەکە 100 squat زۆر بە ئاسانی بەبێ هیچ load ێ بچێتە سەر جومگەکەم چونکە 75 کیلۆکە ناچێتە سەر جومگەکانم کە squat ەکەم من ماسولکەکان بەهێزەکەم بەڵام لە ناو ئاوە بەرگریشم بەکارهێنا کە بەرگری ئاوە و کێشی لەشم دوورە لەوە ماسولکەکانی کە مەبەستمە جوڵانومە کەواتە لێرە وە کالۆریشم سوتانوە لە هەمان کاتا ئەتوانین ئەو ژینگەیە بەکاربێنین بەڵام ئەوەش ڕاستە گەر بڵێین بەرنامەی وەرزشی لە دەرەوەی ناو ئاو و لە ناو ئاوە ئەنجامی بین ئەوەش زۆر زۆر تەندروستە بەڵام ئەگەر بیتە سەر ئەوەی کە بڵێ کالۆری لە کامیانە هەمووی ئەگەڕێتەوە بۆ سەر کێشی کەسەکە کە خۆی چەنە چەنێ مەودای ئەنجامانی وەرزشەکە و خێرایی توندوتیژیش مەسەن لەسەر چەند کیلۆ ئیشەکە 10 کیلۆیە 100 کیلۆیە 50 کیلۆیە ئەمانە هەمووی تەئسیر ئەکاتە سەر بەڵام لە هەمان کاتیشا تا ئیستا هیچ توێژینەوەیەک ڕەتیەوەی نەکردوێتەوە بڵێ ئەمە باشترە لەوە خۆ گەر هەماهەنگی هەبێ لە بەینی هەردووکیا زۆر زۆر باشترە بەڵام خۆم وەکو بەش بە حاڵی خۆم و پسپۆر لە بوارەکانی تەندروستیە بە تایبەتی تەندروستی وەرزشی ئەوەی کە بەدی ئەکەم هەڵە بەکارهێنانە لە هۆڵەکان یعنی بەڵێ ڕاهێنەریشی هەیە ڕاهێنەرەکە بەرنمەیەکی ئەیاتێ ئەچێ ئەنجامی یا یەک تەکنیکی هەڵە کێشەیەکی زەق دروست دەکا بۆیە لە ناو ئاوەکە safety ترە ئەم کەسە بە ئاگایە لە خۆی خۆ ئەگەر جوڵەیەکیش ئەگەر تۆزێ هەڵەشی تیابێ load ی لەشی لەسەر جومگەکەی نیە کەواتە هۆکو safety لەناو ئاوەکە و پێم باشترە. زۆر باشە کەواتە دکتۆر چی بڕیار لەسەرە وایە کە کەسێک لە نێو ئاوە جوڵە وەرزشیەکانی بکات لەگەڵ کەسێک لە دەرەوەی ئاوە ئایا گرفتە تەندروستیەکان بڕیار لەسەر ئەو بابەتایە کە ئەم کەسە پێویستەکە جوڵەکانی بەرێتە ناو ئاو بۆی کە سوودێکی باشتر وەرگرێت یاخود چی بڕیار لەسەر وایە؟ چونکە ڕەنگە زۆر کات بیستبێتمان ئەڵێن کەسانی پسپۆر یاخود پزیشک یاخود کەسانی وەکو بەڕێز. بەڕێزتان بێت ڕێنمایی ئەوەی کردو کە تۆ بەتەنها لە ناو ئاوە ئەگەر ئەم جوڵانە بکەی سوودێکی باشتر وەرەگری واتە بەپێی گرفتەکان بڕیار لەسەرەوە ئەدرێت کە بەڵێ ئەم کەسە بێ لە ناو ئاوە جوڵەکانی بکە یاخود کەسێک لە دەرەوە بێت؟ بەڵێ ئەوە پزیشک خۆی بڕیاری ئەوە ئەیات لەسەر ئەساسی بنەمای بوونی شوێنێکی تایبەت پسپۆڕ بۆ نمونە حاڵەتی شەلەلمان هەیە شەلەل مەسەن پەلەکانی خوارەوە ئەوە لە ژینگەی دەرەوە لەوانەیە ماندووی کەیت، لەوانەیە هەست بە ئازار بکات، بەڵام لە ناو ئاوا ئەو ئازارەی نابێت و جووڵەکەی ئاسانترە بێ و بەرگری ئاوەکەش یارمەتیدەرە بۆ بەرەو پێش خستنی حاڵەتەکەی. کەواتە جۆری پێکانەکە زۆر دەورە بینێ. بۆ نموونە ئێستا کۆمەڵگەی ئێمە ئەناڵێنێ بەدەست ئازاری پشت ئێشەوە، با بڵێین بوونی ئازاری پشت بە هەر هۆکارێک بێ، ئایا ئینزیلاق بێ، سەوەفان بێ، هەوکردن بێ، هەچ هۆکارێک بێ، دکتۆر پێی ئەڵێ لە ناو ئاوا بڕۆ، ڕۆیشتن لە ناو ئاو. بەڵام ڕۆیشتن لە ناو ئاوە هەر ئەوە نایڵێ ڕۆشتن، ناڵێ بڕۆ لە ناو لە شوێنێکی تەختا ڕۆشتن بکە. بۆ لە بەرۆی کێشی لەشی کە پەلەکانی سەرەوەی بۆ نموونە هەتا ناو کەمەری ئەگەر 25 کیلۆ بێ ئەگەر 50 کیلۆ بێ فشار لەسەر کوێیە لەسەر بڕبڕەی پشتێتی لە بەروی ماسولکەی لاوازە کەواتە لێرە کە پێڵێ بچۆ لە ناو ئاوا بجوڵێ کێشی لەشمان دەرکرد ماسولکەکەیمان جوڵان و ئەو load ەی کە لەسەرێتی کەممان کردەوە دوور لەوەی کە ئەو کەسە هەست بە ئازار ناکا و relax یشە یەعنی هەست بە ئاسوودەیی ئەکا لە ناو ژینگەی ئەوە. ئاوەکە بووی تا کەمەرە بوو ئەوە بەس بە پێ ڕۆیشتن ڕەنگە بەس ماسولکەکانی ئەژنۆ و ڕان و ئەمانە ئیسفادەی لێ بکا بەڵێ جوڵە زۆرن یەعنی پەلەکانی قۆڵیشت بەشی سەرەوە قۆڵەکە تەمارینی مل هەیە تەمارینی سنگ هەیە پشت هەیە تۆ ئەڕۆی بە ڕێگایە وەکو تەبعەن مەتر و 20 لەوانەیە بۆ هەنێ کەس بگاتە لای سنگی هەیە بگاتە لای کەمەری لاریمان نییە تۆ تەمارینە سویدیەکانی بەشی سەرەوە بکەی چونکم تۆ هیچ load ێ لەسەر قاچە نییە. بۆ کەسانەی کە بڕبڕەی نەخۆشی بڕبڕەی پشتیان هەیە ئەڵێ فەقەراتمان خۆ فەقەرات خۆ یانی بڕبڕەی پشت بۆ ئەوانیش ئەوە ڕاستە؟ هەمووی ڕاستە بۆ ئەوانەی کە بڕبڕەی پشتیان بە تایبەتی گەر لە ئاویشا بێ زۆر زۆر باشترە لەبەرئەوەی یەک فشاری ئاوەکەش ئەچێتە سەری و ماسولکەکە تونگ ئەکاتەوە ماسولکەکە زووتر هەست بە یانی زوو پێش ئەکەوێ بەرەو پێشچوون ئەبینێ بە خۆیەوە بەهێز ئەبێ و چی ئەکا بەستەرەکان تونگ ئەکات و کە بەستەرەکان تونگ بۆ پاڵەنێ بە بڕبڕەی پشتەوە و safety ئەبێ هیچ نەبێ حاڵەتەکەی ڕائەگرین سەیرکە ئێمە حاڵەتی چاکبوونەوە نییە بڕبڕەی پشت بڵێ ئینزیلاق چاکە بێتەوە ئازارە کە نامێنێ حاڵەتەکەی ڕائەگیرێت نایەڵین بەرەو پێشتر بچێ یانی بەرەو خراپتر بڕوا کەواتە ئەم کەسە ئاسوودە ئەبێ. خەوی ئاسوودە ئەبێت جوڵی ئاسایی باشە بێتەوە ئەو کاتە لە باتی 80%ی load ی لەشی بچێتە سەر ئەژنۆکانی یان بڕبڕەی پشتی ئەچێتە سەر ماسولکەکانی 20% چێتە سەر بڕبڕەی پشت و جومگەکانی کە ئەساسین لە ناو جەستەی مرۆڤە. ئەو کاتە 20% چێتە سەری کاتەوەکو کەسێکی ئاسایی ئەتوانێ بژی. دکتۆر ڕەنگە زۆر کات کە کەسێک پێی ئەوتێت بڕۆ لە ناو ئاوە جوڵەکانت ئەنجام بە ڕاستەوخۆ بیر لەوە بکاتەوە بڵێ خۆ من مەلە نازانم یاخود کەسانێک هەبن ترسێکیان هەبێ لە ناو ئاو لەو کاتانەیە ئەرکی ئێوە چیە بێت بۆی کە ترسی ئەوان بڕەوێننەوە چیرۆکی لەم بابەتە هەبووە لەگەڵ بە دڵنیاییەوە 80%ی ئەوانەی کە هاتوونەتە لای من ئەڵێ مەلە نازانم و لە قەترێ ئاوە ئەخینکێم یانی بەو فەلسەفەیە ئەڕوانێتە مەوزوعەکە پێش هەموو شتێ زاخاوێکی مێشکی ئەینەوە بە جەلسەیەک و تی ئەگەیەنین کە ئاو چییە و ژینگەی ناو ئاو چییە و پێی ئەڵێن کە کێشە لەشە چی لێت لە ناو ئاوە و چی لە ماسولکەکانی لە داهاتووە دواوە یەکەم هەنگاو تەحەسوسمان هەیە واتە هەستکردن بە ئاو و ڕۆشتن لە ناو ئاوا و دەستکردن بە دیوارەوە یان چوپێکی ئەیەینە دەستی پێوە بگرێ ئەسڵەن من هەر ناشیان نەمێ دەستکردن لە کاتێک کە هاوڕێکانی ئەبینێ مەلەش نازانێ لە ناوڕاستی مەلەوانگەکە کە مەتر و بیستە با بڵێین ئەڕوا بڕێ تەشجیع ئەبێت دواتر کە ئەبینێ ئەو ترسە ئەوە نەبووە کە خۆی لە مێشکیا دروستی کرد وازانێ خنکاندن لە ناو ئاوە کە ڕووی یاوە پێشتر ئەمیش وای لێت نەخێر ئێمە پێی ئەڵێین هەتا قاچێ ئەرز بگرێت هیچ لە خنکاندن مەترسە چونکە بتەوێ نەتەوێ مرۆڤ پەلەقاژەیەکەکە قاچی مادەم لە ئەرزە پاڵێک بە خۆیەوە نیە. پێشیان ئەڵێین کە ئەمە سوودەکانی یەک دوو سێ هەتا دواییە. یعنی حەتە و کەسانی کە فشاری خوێنیان شەرت نییە کێشەی جومگەی هەبێت، ئەوانەی کە فشاری خوێنیان بەرزە واتا زەختیان هەیە، ئەوانەی شەکرەیان هەیە زۆر یارمەتیدەرە بۆ دابەزاندنی زەخت، بۆ دابەزاندنی شەکر و جۆرەها نەخۆشی تر. زۆر باشە. بۆچوونێکی جوان بوو باست کرد دکتۆر، یانی دائیمەن لای ئێمە وا باوە بۆ مەلەکردن بڕۆی تەنها بۆ کێشە جومگەیەکان زەخت و شەکرە و چ جۆرە نەخۆشە دەروونیەکان ئەی بەڵێ ئێمە وتمان باسماکتمان باسیەکەین لە باری دەروونیەوە یەک دوو سەعات بێ یان سەعات و نیوێک بێ یان سەعاتێک بێ دوورەکەوی لە ژاوەژاوی ژینگەی دەرەوە ئەمە یەک لە بەروی هەموو لۆدی و بیرکردنەوە و ئاراستەت و ژینگەی کە تۆ ئیستا کاری تیاکەیت بە تایبەتی گەر مەلە نەزانی دوو ئاسوودەبوون تەحەسوسی ئاو بە جەستەوە یەعنی هەست کردن کاتێک کە ئاو بەر جەستەت دەکەوێ چ خۆشیەک ئەبەخشێ یەعنی ئێمە دایمە نەڵێین ئەڵێن کە گەرماو بوو کە ئینفیعالە کرد بڕۆ ئاوێ بکە بە خۆتا ئەو ئاسوودەبوونەی ئەو contact ەی ئاو لەگەڵ جەستەیە دواتر ئەنجامانی جووڵەکە لە ناو ئاوە هەستەکا لە دەرەوە ناتوانێ قاچ بەرز کاتەوە. لەبەروی ئازاری ئەژنۆی هەیە لەناو ئاوەکە ئازارەکەی نیە ئاسودەیەکی کەی پێ بەخشێ سێ کاتێ ئەم کەسە ترسی لە ئاو هەبوو هاتۆتە ناو ئاو ئەوە نەبووە کە بی لێ ئاسودەیەکی کەیە کەواتە ئەمە ڕێچکەیەکی کە دائەنێ پلانێکی کە دانێ کە بێتەوە ناو ئاو بگرە فێری مەلەوانیش ببێت و مەسەلەی بوونی جوڵەی وەرزشی شەرت نییە تۆ مەلە بزانیت بەڵام یارمەتیدەرە بۆی کە تۆ هەست بە ئاسوودەیی و ترس لە ئاوەکەش کە زۆر ئاسانە کە بۆ فێری مەلە ببیت چونکە ئەوانەی کە لە تەمەنێکی مناڵە یان گەنجە کە نایەنە ناو ئاوای بەهۆی ترسەکەوەیە بەڵام لە جوڵەی وەرزشیەکەوە کاتێک کە ئەنجامی ئەڵێ ئەوە نەبوو کە من بیری لێکەمەوە کەواتە من لە تەنکاوەکە ئەتوانم خۆم فێری مەلە بکەم و ئەتوانم کە چێتە ناو قوڵایەکەوە. باشە دکتۆر دیمەن لە کاتێکا کەسێک کە بڕیاری ئەوایەت بێت جوڵەکان ئەنجام بات لە ناو ئاوە چەندە گرنگە ئەم کەسە بەردەوام بێت لەسەر ئەم جۆرە وەرزشە نەوەکو ئیتر کە گرفتەکەی نەما واز لەم بابەتە بێنە بەردەوام بوون چەندە گرنگە؟ ئێمە کێشەی کۆمەڵگامان ئەوەیە کە پلانمان نییە بۆ خۆمان. ئێستا تۆ موعدە بۆ من دانێ لە 24 سەعاتە پلانێکی بۆ دانێم هەموو شتەکان لاوە نیم بۆی تۆ ببینم. بەڵام هیچ کاتێ پلانمان نییە بۆ خزمەتکردنی جەستەی خۆمان و تەندروستی خۆمان بەداخەوە ئێمە هەمیشە بە بە مڕاجعەکانم ئەڵێم ئەڵێم ئەگەر هەفتەی سێ ڕۆژەی بۆ لای من هەفتەی سێ سەعاتەکە لەو هەموو 24 سەعاتی کە لە هەفتەکە ئەیبژێریت سێ سەعاتی بۆ خۆ تەرخانکە یەعنی بیدزە لیکەرەوە داببڕێ هەمووی بۆ ئەوەی کە خزمەتێکی جەستەی خۆ بکەیت و تەندروستی خۆ بکەیت. بەرنامەیان ئەیەمێ لە ماڵەوە ئەنجامی بێن پێی ئەڵێم لە 24 سەعاتەکە دە دەقەی با بۆ خۆ بێت. ئایا چۆن ئەڵێ دە دەقەی بۆ خۆم گوێ لە مۆسیقا گرم سەیری فلیمێکەکەم ئەڵێم دە دەقەی بۆ خۆ بێ بە خۆراکی جەستەت بگەڕێنیتەوە ئۆکسجین بگەڕێنیتەوە بۆ خانەکانی جەستەت و بۆ مێشکێ gland ەکان بگەڕێتەوە ئەو سترێسەی لە خیلالی 24 سەعاتە تۆ وەرەگرتووە ئەو دە دەقەیە لەو دە دەقەیە زۆر کیفایەتە کە تۆ refresh ی کەیتەوە جەستە یعنی ئێمە خۆمان بەرامبەر جەستەی خۆمان زۆر کەمتەرخەمین و بەداخەوە وەکو ئامرازێک ئەیبینین کە بەکاری ئەهێنن بۆ ئاسوودەیی بەرامبەر بەڵام مولاحەزە کە من نامەوێت تەشبیهی سەیارەی بکەم بەڵام سەیارەیە کە ئەوهێنێ و ئەوبا و ئیشی پێکەی کە خەلەلێکی تی ئەکەوێ چۆن ئەیگەیەنیتە دەست وەستا با ئێمەش وا تەشبیه کەین کە خەل یعنی ناهاوسەنگی ڕوویە لە جەستەمانە وەستاکە خۆمان بین زوو دەستپێشخەر بین بۆ ئەوەی کە بەرەو خراپتر نەبێ مەکینەکەی نەوەستێ پارچەی زیاتر خراپ نەبێ بۆیە زۆر گرنگە مەسەلەی مەلەوانگە ئەگەر هەفتەی دوو ڕۆژیش بێ تەرخانی بۆکەی بۆ سەعاتێکیش بێ شەوان بە ڕۆژمان هەیە نیوەڕۆمان هەیە شەوانمان پێم مەڵێ لە کام کاتا باشە من باسی ئەو کەساتان کەم کە خۆیان ئیهمال کردووە هەر بڵێ کاتی نییە. ئەتوانێ ئەو سەعاتە لەو هەفتەیە دوو سەعات بۆ خۆی ببەخشێ گرنگ نییە من هەر سێشەمان دابنێم سێشەمە پێم نەکرا چوارشەمە پێم نەکرا ئەمڕۆ سبەینێ یعنی بۆی بسازێنێ جومعانمان داناوە بۆ سەیران با منم بچم بۆ مەلەوانگە دە دەقێ شەشی بەیانی هەستە حەوتی بەیانی بچۆ مەلەی خۆ بکە جوڵەی ناو ئاو باسی مەلەش نەکەین جوڵەی ناو ئاو بکە وەرەوە ئیسراحەتێکی بۆ بکە لای سەعە یانزە و دوانزە سەیرانی خۆ بکە ئەی بەرنامە ئەتوانی. نییە مادام باسی ئەوە کرد بۆ ئەوانەی کە کاتیان هەیە. هەیە. مەلەکردن کاتی هەیە؟ مەلەکردن بڵێ لە چ کات؟ بەڵێ ئەگەر بە پرۆگرام بێ بەڵێ وەکو سەعاتی بایۆلۆجی ئەو ڕۆژەی کە نەیکەی یەکسەر پێت ئەڵێ ئیعازەی بۆ نییە ئەگەر ڕابێت خۆی هەمیشە. ئەڵێ مرۆڤ کە هەستا بە ڕۆژ پڕ وزەیە، ئەو وزەیە وەرزشیشی بەیتێ وزەکە و زیاترەکات. بەڵام ئێمە بیرمان لە چی کردۆتەوە ئەڵێی مەلەکردن، دوای مەلەکردن ئێمە هەست بە خاوبوونەوە ئەکەین، ئەمە بەڵێ ڕاستە بۆ ئەو کەسانەی کە کەم بەکارێنن، بەڵام من ئەگەر مومارس بن باڵێم بەردەوام ئەم جوڵەی ئەنجام بەم مەلە بکەم بەیانیان زوو هەیە شەش ئەڕوا مەلە ئەکا هەشتی بەیانی لەسەر کارەکەیەتی لەبەری جەستەی ڕاهاتووە وەکو وەرزشێک. بەڵام منێ کە ئەگەر وەرزشی ناو ئاوم نەکردبێ هەفتەی ڕۆژێ بیکەم بەڵێ تووشی خاوبوونەوەی لە تووشی ماندووبوون باشە ئەبیت. دکتۆر دیمەن ئەی پشوو درێژی چەندە گرنگە بۆ نمونە ئەو کەسانەی کە بۆ دابەزاندنی کێش بێ یاخود بۆ هەر بابەتێکی تر بێ چەنەها ساڵی ویستوە تاکو ئەم ورگەی داناوە و قەڵەو بووە بەڵام ئەوێ لە ماوەی کەمتر لە مانگێکا کێشی لەشی دابەزێنێت چەندە گرنگە ئێمە پشوو درێژ بین لەسەر ئەم بابەتانە مەرجە لە ماوەی مانگێکا لە ماوەی دوو مانگە تۆ ئەو ئامانجی کاتە بیپێکی ئەگەر نەتپێکا بڵێی تەواو من ئیسفادە لەو بابەتە ناکەم بیگۆڕی بە شتێکی تر. ئەمە کێشەیەکە زۆر ڕووبەڕوومان ئەبێتەوە کە یەت بێجگە لەوەی کە ئەیەوێ کێشەی جومگەکانی بۆ چارەسەر کەین ئەڵێ ئەی کەی کێشم دائەبەزێت بە چەند ڕۆژ بە چەند مانگ یەکسەر پێی ئەڵێم بیر لەوە مەکەرەوە کێشە چەنە بیر لەوە بکەرەوە کە تۆ یەیت بۆ وەرزش یەیت بۆ ئاسوودە بوون ئەبێ نەفەست درێژ بێت چونکم ئەمە کارگەی جەستەیە ئەیخەینەوە کار کە لەڕێی هەیە بە پرۆگرامی خواردن هەیە بەس تەنها وەرزش ئەڵێ بەس بەرنامەی خواردنم لێ مەنع مەکە وەرزش ئەڵێ هەفتەی حەو ڕۆژ بۆ تێم هەیە واهیە بەڵام تێی بگەیەنین کەوا کالۆرێکی کە وەرێگرێت ئەبێ دوو هێندە بجوڵێت تاوەکو سەرفێکە باش ئەو نەفەس درێژێ زۆر گرنگە ئێستا وەسیلە زۆر هاتەوە بۆ دابەزاندنی کێش لە ڕێی دەرمانەوە ئەو ناچینەوە بابەتەوە وەرزش دەر بەدەر لەوەی کە ماسولکەکانمان بەهێزەکە کێشی لەشمان دائەبەزێ بە شێوەیەکی تەندروست. هیوای ئەڵێ دکتۆرە من لە ما لە هەفتەیەکە بەو شێوازە حەو کیلۆ دابەزیوم ئەڵێم هەڵەیە. من باسی بوارە فسیۆلۆجیەکەی ئەکەم کە هەڵەیەک لە پڕ شەکرەی دابەزێ لە پڕ زەختی دابەزێ لە بەر تووشی گێژبوونە بوون تر side effect ی ئەمە ئەڵێ چەند باشە ئەڵێین بەپێی زانستی بەپێی سەرچاوە زانستیەکان و توێژینەوە ئەڵێ لە مانگێکا چوار کیلۆ سەیفتیت لە مانگێکا چوار کیلۆ یەعنی هەفتەی چەنی بەرەکەوێ کیلۆیەک چوار هەفتە ئەگەر بەپێی بەرنامەی تەندروست جوڵە وەرزشی ئەنجام بەی. خۆ ئەگەر بەرنامەی خۆراکیشە هەبێ لەگەڵ وەرزشەکە ئەوە سەریعتر و هەتا هەتا لە مانگێکا هەتا حەو کیلۆش هەر کێشەمان نییە. زۆر باش. پرسیارێکی ئەوەکەم ئەگەر هەر بە کورتی وڵام بەیتەوە من دڵنیام جەنابت هەر ئێستا سەرقاڵی ئەوەشی کە جگە لەوەی مامۆستای زانکۆی و چارەسەریش بۆ کۆمەڵێک لەو نەخۆشانە دانەی کە دێنە لات بە ئاو چارەسەرە نەکەی لەگەڵ وەرزشەکەیا خواردنەکەشیان بۆ ڕێکەکەیتەوە؟ جۆری کێشەکان. دەورە بینێ مەسەن هەیە کێشەی frozen shoulder ی هەیە با بڵێن جامبوونی شانی هەیە هەیە کێشی هەیە و سەوەفانی ئەژنۆی هەیە بەڵێ بەرنامەشی بۆ دانین ئەگەر خۆی ویستی من پێی ئەڵێم پێشنیاری بکەم چێکم هیچ کاتێک من کە خواردن لە خۆم کەمە کەمەوە بە بێزاریەوە ئەم شتە ئەەکەم کاتە من باری دەرونیم نائارام کرد کاتە من وەرزشەکەم بۆ هەدەفێک کە زۆر بێزارمەکە. لەم حاڵەتە کێشەیەکی کەی دەرونی بۆ دروست دەکەم بۆیە لە ماوەی دوو مانگە مانگێکە وازی لێ هێنێ کێشە ببێتەوە بە دوو هێندە بە سێ هێندە بەڵام ئێمە بەرنامی بۆن بۆ بۆ کەسانی چارەسازن یعنی کە چارایان بۆ ئەکەین پێی ئەڵێم ئەگەر نەفەسە درێژ بێ هەموو خواردنێک بۆ تێ ئەکەین بەرنامەی خواردنت بۆ دائەنێم هەموو شتێکی تیابێ بەس بەدەر لە شیرینی هەموو شتێکی بۆ دانێم یعنی برنجی برنجیشە خۆی چتیشە هەموو شتەکانە خۆی بەڵام بە ڕێژە زۆر باش ئیتر زۆر زۆریان پێخۆشە بێت و زۆر سەرکەوتوشە. زۆر زۆر سوپاس بۆ تۆ دکتۆر دیمەن ماندوومان کردی سوپاس بۆ زانیاریەکانت دەست خۆش.